کۆڵی کلۆڵ ئەمە یەکێکە کە تازە لە ئەیڕەقی بۆ دەست پێکا و تازە کراسی کەتافیە لە بەرەکا و منشوراتی حیزب تەوزیعەکا بۆ ئەوە وتراوە. بانگی کردم هۆ کڵۆڵ چیتە چیت کردوتە کۆڵ، وتم پێی هیوای کورد و گیانی کوردایەتی نوێی. هەی گەلۆر نابینی ئەم کەرەستانە پواون کەس ناچێ بۆی، سواون لای خەڵکی خۆی، نابینی قەرسی لە دۆلاروا لە جێی، نابینی کەس ناپرسێ تۆش چیت و چێی. هەی گەلۆر جارە نەتدی تا جارێک بەرپرسی کورد وەک لۆتی پیا هەڵدەڵێ سەد جاری دی وەک نەعەل دەیکاتە پێی. بانگی کردم هۆ کڵۆڵ چۆنە ماوی بەم کۆڵە قورسەی چەماوی، یەک سەدەیە وای لە داوی ئەم کێشەی کردوتە کۆڵ. ناڵێی چییە؟ بەدی بەدی مافی کووردە بۆی دەچم تا دێتە دی. هەی گەلۆر نابینی ئەم زاراوە چاوڕاوە تۆڕی داوە هەر بۆ ڕاوە، نابینی بەرپرسی کورد تووڕی داوە. مافی کورد دارەمەی تێبوو پەرلەمان دوای ناشتنی کوردایەتی کردی بەپر. بانگی کردم هۆ کڵۆڵ لەگەڵ ئەوەی چالاکی دڵسافی پیاوی چاچی، دەستت ماندوو کەچی برسی و هیلاکی، ساڵ 12 مانگ لە پرسە و ماتەمینی، لە شایی و هەڵپەڕینی یەک پۆشاکی، کراسی کەتافیە و ڕەنگی خاکی. ڕەنگی خاکی پۆشاکی جوامێریە، کەتافیەش کە لە پووری پێشمەرگە و هێمایەکی دلێریە. هەی گەلۆر فەرماندە کۆنەکانت کەمن یا زۆر، هەراشن یا هەر بێچوون، لە بۆرسەی عەولەمەدا بوونە قاڕون. تۆش زەبوون هەر ئابوونەی حزب دە و بڵێ مەمنون. کوڕی باش تۆ گای بنەی جەنجەڕی یا کەری ئاش، فەرماندەی تۆ مستەشار وان لە یەک گەڕەکی شار. نابینی پێشمەرگە و جاش بوونە خاوەن یەک مەعاش، ئالمە و سالمەی کوردایەتی نابینی چەک بە چەکە و داش بە کاش. بانگی کردم هۆ کڵۆڵ یا لە شاری یا لە ڕێی گوندێکی چۆڵ، هەروای لە دووی باسی کڵاوی بابردووی، کەس نازانێ مەکۆی تەونی یا وێڵی سێبەری خەونی. لەم زەمەنی عەولەمەدا تۆ تەتەری، وێڵی شوێن پێی بێ ئەسەری، دیسان چیت کردوتە کۆڵ. ئەمەی پێمە بەرنامەی حیزبی پێشڕە و ئاڕاستە و هەڵوێست و ڕێمە. ئەم چارۆکە هەمووی تعلیماتی حیزب و بەیانات و بلاڤۆکە. هەی گەلۆر نابینی کوردایەتی چەند نەزۆکە، نابینی 40 ساڵە ئاوا دوو پشکە، هەر پشکێ داگ دوو پشکە، گۆلی چەڵتوچی نابینی چ دێمە، جەستەی خەباتی نابینی نەزیف و زووخاو و چێمە. تۆ نابینی دوای مەهاباد کوردایەتی دەوەن بە ئاشی هەرێمە، هەرێمیش دیلی ناوخۆیە، 36,000 لاک کەوتووە یادگاری شەڕەپەڕۆیە. ئەو کەرکووکە نابینی شۆخێکی لەشفرۆشە و دەستخەڕۆیە، کۆراییتە نابینی دەڵاڵەکەی دوو حیزبی دەستەمۆیە. داوی حیزبت هەر نەدی چقرچۆکە، سەرکردەی حیزبی شت نەدی دیلێکە و لەسەر چۆکە. لەم زەمانی عەولەمە وەکو مستەشاری بەعس چاوەڕوانی سەرۆکە، چاوەڕوانی دابوونەریتی قەرەجی گەڕۆکە. هەی گەلۆر شادە بێنە و ئەم چارۆکە لە سەرنگوێلکێکا ڕۆکە، تۆبە بکە و عەزا بۆ عومری فیڕۆکە. 100 نەفرین لە کوردایەتی و تف لە هەرزەبیری خۆکە.